هەزار خۆزگەم بەو خاڵەی وا لەسەری کوڵمت هەبوو. ئای هەمووی لە تاو جوانیتم جەرگ و دڵم لە دلەتە شێوەگە من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە حەسرەتە بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە لە دارەی ئەو دنیایەی شێوەکو من نیگبەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕەحەتە ئەوەی دوو دڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە جوانی ئەو هەم نەدیتیە لە ناو ئەو مەملەکەتە ماشەڵا یارم جوانە دەڵێی حۆری جەننەتە شەوان تاکو سبیانێ بەو ئایفۆنەی لە خەتە لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە دەڵێم بۆ دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە جوابی من ناداتەوە دایمەن لێم لە هەنزەتە لەبەر چیە نازانم بۆ وا لە من بێمنەتە پایەدار بێ کاک عوسمان بەندەی وا لە خزمەتە بۆ ئەمجەد خۆشناوی ئەو ئاهەنگە تایبەتە شاد بێ ئەمیر مزوری دەڵێی ڕەیس حکومەتە یاسینی قرژەی وەک سەرۆک عەشیرەتە لەگەڵ هەوراز مزوری بۆی دەڵێم لەو بابەتە. ئەی ئەمشەو هێندە بێزارم خۆ خەویش نامباتەوە. ئەی تەنها یەک چارەم هەیە بەدڵێکی بریندارم. ئەی خوایە داوات لێ دەکەم بەدڵێکی بریندارم. هەیا بۆ خۆت چارەم بکە یاخود بۆ خۆت بمبەوە. هەی ئاواتم ئەو ڕۆژەیا بڵێم چاوڕەش گەڕایەوە. هەی ئێستا ئەو بەندەی دەڵێم بەندی زارم تەواوە. بۆ عوسمان هەرچیە لێی دەکەمەو سڵاوە. شادی کاک ئەمجەدی شادی کاک ئەمجەدی شادی کاک ئەمجەدی چون تەشریفی هێناوە. هەرچەندی نیگای دەکەم چەوی لە من گیراوە. بۆ هەڵۆ کافیە بەڕاستی مەرد و پیاوە. بۆ دڵشاد حاجی یاسین بۆ دڵشاد حاجی یاسین کوڕی ئاوە خوڵقاوە. بۆ ئەمیر مزوری لە یەکەم سڵاوە. وەڵاهی مام سەید بۆ مام سەید دەڵێم بەندی زاری تەواوە. ئەویش لەو ژیانا دەژی بە شەرم و بە حەیاوە. ئەوەی منافەسەی بکا هێشتا زۆر زۆری ماوە. وەڵا وە بیلای چون ئەو دەرسی پێم داوە و ئەمجەد تووشی کڕۆنەی بووم بەو عەرزەی بە حەواوە و هەرچەندی نیگای دەکەم ئێستا ڕەنگی گۆڕاوە. ئای بە ژن و باڵای هەڵچووە و لەگەڵ جینای نێو چاوی وەک ئەمریکا و وەک ڕووسیای جاسووسم لە دوو لاوی هەر دەڵێی هوڕەی لۆکەی هەلاچ هەڵی پێچاوی چاوی ئەو دایکە کوێر بێ دەینێرێتە شیناوی دەست و پەنجەی قەرەشتیە و ڕەش بوون لە بەراتاوی دوێنێ تووشی یارم بووم هەنگاوێ نامە خاوی ئیشارەی بۆ دەکردم جار جار دای دەگرت چاوی دەڕوا خۆی دەلەنجێنێ بوویتە سۆنە و مراوی بۆ یونس چۆمانی ماچ دەکەم مەرد و چاوی شاد بێ یونس چۆمانی لە بۆی ناڵێم بخاوی کاک هەڵگورد لێرەیە بە بەرزی دەینم ناوی بۆ هەردی حاجیەم لە کێلێم بەجێ ماوی ئاغای من کاک دڵشادم بە برای خۆمم داناوی بە برای خۆمم داناوی. هەی کەلامەی دایە دەستم لێی نووسیبوو مەڵاوە. کەلامەی دایە دەستم ئەی دەستم ئەی دەستم لێی نووسرابوو ماڵاوە. نووسیبووی وا شوو دەکەم تۆش خۆت بکە بە زاوە. دەزانم خەتایانە باوکی لە جی وشاوە. کورە خدر یار من لە بیر ناچی شێوە مەر لەبەر چاوە. کچ بە زۆری بە شوودان هێشتا هەر باوی ماوە. بۆیە گێڕامەوە کە یارم چۆن گریاوە. بەڵام قەدەری ئێمە تازە وەها نووسراوە. ئەی تۆ بە ڕێگای خۆت بڕۆ ڕێگای منیش داخراوە. ڕێگای من لەگەڵ تۆ بوو خودا وەهای داناوە لە بیرت بێ ئیمۆ جان یادگاری دلە لاماوە بۆ کاکە عوسمانی لێی دەکەم ئەو سڵاوە بۆ یاسینی دەڵێم بۆ یاسینی دەڵێم بەڕاستی مەرد پیاوە و بێ بەڵا بێ هەوراز بێ بەڵا بێ هەوراز بۆ هەوراز مزۆری بەڕاستی مەرد پیاوە و ئەو هەورازم خۆشەوێ لە جێی برام دامناوە و بۆ کاکە عوسمانی عەزیرە خەڵک تێنراوە و وەڵڵاهی ئەو عوسمانە و وەڵڵاهی ئەو عوسمانە و ئەوڕۆکە ناتەواوە. ئای کۆتری خوار و گردەلام هەتا شەهابەدینی شەش پەڕی لەندی شێخان شلێرە چێنشینی ئەی ئەی بە قوربانت بم بەم عیبەتم نابینی ئەستێرە بڵێ ئەستێرە و ئەستێرەی سەر سەفینی سبیانە زوو هەڵدێتن شەوقی دەدا پیرزێنی یارم چیژە کرمانجا هەزار لا خاندینی بەو شەرتەی کافر نەبم قەینا دەست بە سەر دینی بەین و بەین نەڵا جوانم گوڵمە چادانی چینی سێ تاقانت بە قوربان زەعدەی کانۆ چاوشینی بۆ عوسمان هەرچیە سەر بەرز بێ لە ژینی پایەدار بێ کاک ئەمجەد نەکەویە ماتەمینی عەدی یونس لە شێیە بەندی بەندەی ببینی بۆ عەمە و عیمادی و ماڵێ عازی یاسینی ماڵێ عازی یاسینی. قوربانت دەبم کاکە لە بەدڵی کاکە عوسمانی خۆشەویست کاک ئەمجەد داواکاری ئەوە. ئەی عوسمانی ئەو بەندەی دەڵێم دەزانم حەزت لێیە و زەمانەکەی گۆڕاوە و گۆڕاوە ئەوڕۆ کە چێ بە چێیە و ماشەڵا گەنجی ئەوڕۆ ستایلیان نوێیە و هەر گەنجێکی دەبینی سێ سارێکی لە پێیە و برۆی جوان باریک دەکا برۆی جوان باریک دەکا دەرێی لای مستەیە بەتە جوان نیگای نەکەی نازانی نەریان مێ هەی خەریکی سناپچاتە چاگای لە دەرسێ هەی مەشغوڵی فەیسبوکە نەر و بەردی ئەوڕێ. هەی سەعات یەکی شەوێ لە کری جاری عەسرێ کوڕی بەسەر بێ بابی شەو و ڕۆژ لە ئیشێ ئای پێرێ یادەکەم بۆوان سەعات وازە شەوێ سڵاوێکی بۆ ناردم دەیگوت ماڵتان لە کوێیە و وتم بۆ لێم دەپرسی دیارە زۆرت عەز لێیە و ماڵم لە ژیانیە و لە نێزیکی دسرێیە و بەخوای نسحەتی سەیرە هەموو قسەی بەزێیە و بەخوای بە حیسابی نساری نۆهەت و سێیە و هێنم گۆرانی گوتم ماندی بووی من لەو ڕێیە ئێستاش وا پێم ناگوتری نازانم شەنسی کێیە کورە تەنها خوا عەلی زیرەک تەبعی حەبایە دەڕژێ هەی کێ زاری لێ کاتەوە دەزانم چەندی پێیە و قوربانی هەوڵۆیم چون خەڵکی ئەولێرەیە و دە خودایە سەرکەوتوو بێ ئومێدی زۆرم پێیە بۆ هەوراز من زۆری پێمرە فکرت لە شێیە. ئای دەنگ لە شیلانەکەی بۆ بەر هەیوانەی دێنم داوای گوارە زێڕ دەکام ئاخر بۆی لە شوێ بێنم دەستم ناڕوە بۆی بکڕم چۆن منداڵان بژیێنم نەبوویمە بەچەتەوە دەست لە جێی خەڵکی دەربێنم شەرمێ دڵداریێ ناکەم ئەو پەیمانەی دەشێنم 22 لاکەی پێبێ سەرپاشی ڕادەژێنم هەتا کەی لە تۆ دووربم دووری تاقەت نایەنم ئەو سینگەت باغی شەلات من بلبل لێی دەخوێنم ئەو زولفای گەش و ئاڵەت بە شانەی بۆت دادێنم وەک دەماچەی چاردەخۆر شەقەت لە کوڵمان دێنم بۆ ڕزوان هەرچیە سڵاوی دەگەیەنم دۆستی کاک عوسمانیم چۆن دەڵێی پێ دێنم شادی ئەمزەت خۆش ناوی دوژمنیان دەتەقێنم هەڵۆ کافی لێرەیە یەک بەخۆم دەنگ هەڵدێنم خوایە دڵشاد گەورە بێ و بەخۆم ژنی بۆ بێنم بەخۆم ژنی بۆ بێنم. هەی ڕۆژێک دێ منیش دەمرم ئەمێنم بە یادیاری ڕۆژێک دێ منیش دەمرم ئەمێنم وە دیاریاری وەسەت بێ باگۆ ئەڕەکەم گەلێک دوور بێ لە شاری هەی لەسەر قەبرم بنووسن لە پاشی چەندی ساری نەگەیشتە عەشقەکەی مرد وە نەمابوو ئازاری یا دویاوەری زۆرن ئێستا بە ئیش و کاری لە پاشی دڵشکانی خەندەن نەما لە زاری جێ بگرم مامە سەید بە باندان دێتە خواری. بۆ مامە سەیدی بە بەندە دەکە یاری. وەڵا ئەو هەمزەتە، وەڵا ئەو هەمزەتە، بەدینم لەبنەوە وەک ماری وێ دەباری. وەڵاهی لەبنەوە هەر وەک ماری دەباری. ئایا دەوای دەردم منیرە و فەرشە لەسەر عەسیرە و خودا بۆ خۆی دەزانێ مژەی پەیکانە تیرە و عادەتێکی خراپە و بە خۆی بە ماچان ژیرە و خۆ لەبەر سەر سینگت دەمرم هەمووی دوگمە و زنجیرە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی قاشە پەنیرە عەیبەکە یەرەوەیە پێی دەڵێن کچە فەقیرە پایەدار بێ کاک بەهجەت جێگای ڕێز و تەقدیرە مزوری پایەدار بن ئاغای من کاک ئەمیرە کاک یاسین قیڕژەیی جێگای ڕێز و تەقدیرە بەندەی هەوراز مزوریم دەڵێی کوڕە وەزیرە شادی ئەمجەد خۆشناوی مردن بە قەوم و تیرە لەبەراو قیافەی دەمرم هەر دەڵێی کاک نێچیرە هەر دەڵێی کاک نێچیرە. هەی هاوار بۆ تۆ خودایە بووم بە پەندی دنیایە، هاوار بۆ تۆ خودایە بووم بە پەندی دنیایە، خودایە نەجاتم دا بە دوور بم لەو بەڵایە، ئەوڕۆ ڕۆژی قەڵەمە کوانێ ڕۆژی هەرایە، بە قەڵەم و بە دەفتەر سەرکەوتنمان ڕەوایە. ئای بە قەڵەم و بە دەفتەر سەرکەوتنمان ڕەوایە. بۆ کاکە عوسمانی، بۆ کاکە عوسمانی بیللا دەستوری دایە، ئێرە سنووری پارتیە و خەت کەرە بەو خودایە. یادی مەسرور بە یادی برا گەورەی، یادی برا گەورەی دەرسی بە زۆران دایە و ئێرە سنووری پارتیە خەت کەرە بەو خودایە. هەر هەموومان بارزانین هەتا دنیا دنیایە. گۆرانی برادەر داواکاری کاکە عوسمان هەرچی خۆشەویستە داواکاری کاکە عوسمانی خۆشەویست دووبارە دەکەینەوە بە یادی یونس چۆمانی. ئای لە دەست خەڵکی بێ وەفایە وەختێ قەندادڕم، ئای بۆیە زۆر زۆر ناچارم ئەگەر سەوتم هەڵبڕم، بڵێم بە بێ وەفایان زۆر زۆر لێوە پڕم، ژینم دانە لەسەرتان لە عاڵەتا زۆر شڕم، فرمێسکی بێ وەفایی لە چاوی خۆم دەستڕم، خۆزگە دەبووم بای مەلێک تا لە ئاسمان هەڵفڕم، لەگەڵ عەلی زیرەکیم دەبێ سەوتم هەڵبڕم، ئەمنیش وەک عوسمانی لە دۆستەکانم پڕم، لە دۆستەکانم پڕم. اللە باریکەڵڵا. ئەی ساقی ئەو پیاڵەی دەستم پڕکە گەلێک بێزار. ئەی ساقی ئەو پیاڵەی دەستم پڕکە گەلێک بێزارم. هەیەندە بێزارم چونکە من دوور لە شەدەلارم، لە بۆم ناردە دەخوازی پلکم و باب و خارم. هەی جۆبیەنەوە دامەوە دەمێک بوو بە بێیارم، چونکە باوکی وتبووی ئەمن عاشقە دۆلارم. هەی چونکە باوکی وتبووی ئەمن عاشقە دۆلارم، ئێستاکە لە من دوورە وشک بوو شاد و مارم، ئێستاکە لە من دوورە وشک بوو شەدەلا. ئافەرم زیرەک بژی. ئای بێزارم زۆر بێزارم بێزارم لەو ژیاوانێ ئای عەز دەکەم سەر نێمەوە و جێبێڵم ئەو جیهانەی ئای بڕۆم بۆ دنیای دیکەم نەمێنم لە وێرانەی لە مێژە نەعلەت دەکەم لەو زروف و دەورانەی شەو و ڕۆژ سەرمەستم دانیشتووم لە مەیخانەی لە داخی برادەر و لە داخی ئەو زەمانەی برادەر من وامزانی کوڕی ڕۆژی تەنگانەی نەمدەزانی نامەردی دەشکێنی ئەو پەیمانەی نەعلەت دەکەم لەو دۆستەی ئەمنی دا بە بێگانەی تازە دۆستاتی ناکەم سەری دا لەو ئاسمانەی سوێندم بە پێغەمبەر و بەو خوایە میهرەبانەی تا مردن نەعلەت دەکەم لەو دۆستە بێ ویژدانەی هەرچیەکان پایەدار بن شادی ئەو کاک عوسمانەی بۆ ئەمجەد خۆشناوی دەزانم چەند پیاوانەی بەندەی هەردی عازیمە سڵاو لەو پاڵەوانەی بۆ هەڵکورد عازیە تاکە لەو کوردستانەی بەندەی یونس چۆمانیم دڵخۆش بێ لەو ژیانەی بۆ هەوراز مزوری سڵاو لەو گەنجە جوانەی عەمەی عازی یاسینی قەت نایدەم بە بێگانەی قەت نایدەم بە بێگانەی. ئاخەمان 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 یارم یارە ئاخ دایەوە دایەوە قوربانت بم. ئەگەر حەزەکەن دڵشادم بکەن لە بەندی قەفەس ڕزگارم بکەن گەر پێتان خۆشە بمدوێنن ئەوە بەڕەڵام بکەن وازم لێ بێنن وازم لێ بێنن ئاخ ئاخ دایەوە ئاخ. هەی ئەمن شێتم یانە تۆ عەشقم بە جوانیەکەی تۆ ئەمن شێتم یانە تۆ عەشقم بە جوانیەکەی تۆ وەرە بە قوربانت بم وەرە بە قوربانت بم ئەو بەندەی دەڵێم بۆ تۆ. هەی خۆشەویستیم نەماوە بە خودا لە دڵی تۆ. بۆ کاکە عوسمانی ئەو بەندەی دەڵێم بۆ تۆ دەجێ برا برای خۆ کاکە خۆت کا بە کاندید ئەمن دەنگ دەدەم بە تۆ کاکە خۆت کە بە کاندید ئەمن دەنگ دەدەم بە تۆ. Yeah. ئای نەفرەت بێ لەو زەمانەی زۆر گۆڕایە زەمەنی ئای بەخوای هەر دۆستی خۆتە و چاڵت بۆ هەڵدەکەنی ئای خوایە چی خیانەتکارە درێژ نەوی تەمەنی برادەر من نەمزانی وا سفرە و ناڕەسەنی پێم وا ڕۆژێک بێ با شکستم پێ بکەنی بەڵام با لە بیرت بێ کەچیم لە ڕوو دەژەنی ئەوەی خیانەتم لێ بکا دەبمە مار لە گەردەنی بمزانی با ئەوەندەم نامەرد و ناڕەسەنی دەبوا زوو ڕەقەمت کەم. بەشی سەیارەی سەنی پایەدار بێ کاک بازاد خوا درێژ کات تەمەنی کاک دلشاد لێرەیە مەرد و پیاو و ڕەسەنی بەندە ئەمیر مزوریم هەر دڵخۆش بێ پێ بکەنی شاد بێ یاسین قیرژەیی بۆ یاسین قیرژەیی خوا درێژ کات تەمەنی قوربانی هەورازی بێ هەزار شیعەی یەمەنی سوک لێی دە زانیار کوردی ئەشهەد جوانی دەژەنی. ئافەرم واللە بژی ئوستاز. ئەی منیش ژێر وەکو یاخی دەست دەدەمە خەناسی. ئای منیش ژێر وەکو یاخی دەست دەدەمە خەناسی وەکو نوری گرمیانی دڵم بندی حەماسی مامۆستامە لە بەندان هەر وەکو فەقێ و لاسی ئەوەی بەندەی حەلی زیرەکی ئەگەر هێشتا نەمناسی ئەوەی منافەسەمان کا دەیکەمە مێشک و لاسی بۆ کاکە یاسینی ئەشهەد و گەلێ شازی بۆ یونسی دەڵێم برا ئەتۆ زۆر خاسی. ئای سێ بەشی خەڵکی ئەوڕۆ غەمبار و کز و مەواتم ئای هەموومان وەکو یەکین بۆ هەموومان نەهاتە لە دەرگای هەرچێ دەدەین دەرگات لەسەر قەپاتە ڕوو دەکەیتە هەر شوێنێ خراپە لە ڕێگاتە ژیان لەو کوردستانەی هەر عەرزی عەزەلاتە قانونی ئەو وڵاتەی وەک لاستیق و مەتاتە ئەوەی لێرە ڕوودەدا بەڕاستی کارەساتە سێ بەشی گەنجی ئەوڕۆ لە دوای مخەدەراتە گەر داک و بابم نەبن جێدێڵم ئەو وڵاتە دەڕۆم دەچمە ئەوڕوپای ئەوێ جێگای عەیاتە ژیان ئەوها ناستە سەر دەمرم مەرگم خەڵاتە کەس سیقەی بە کەس نیە خەڵکی بێ قەناعەتە چی ڕاستی بێ نمایە هەر درۆ و کلاواتە هەزار خۆزگەم بەو کەسەی ڕووی لە ڕێگەی نەجاتە دەست لە بۆ هەرچی دەبەی دەرد و بەڵا و ئافاتە قەت ناگەی بەو خۆشیەی دڵت بۆی بە ئاواتە ڕکت لە کێ دەبتەوە دایم و سەعات لەلاتە هەر هەموو شتەک لێرە بە کەیف و تەبیعاتە یەکێ پاسکلی نیە و یەک سەیارەی وا دواتە یەکێ لە کەلاوەیە یەک لە خانووی سێ قاتە یەکێ نان نیە بیخوا یەک لە ڤێلای فلاتە یەکێ ماندوو شەکەتە یەکێ بە ئیسراتە یەک ماڵ و مڵکی زۆرە یەکێ دایە عولاتە ژینی ئێرە ئاوایە مردن و مەرگەساتە لەلای مەسولەکانە هەرچی پارەو داهاتە قوڕ بەسەری ئەو کەسەی بێچارەو دەسەڵاتە ئەوڕۆ ئەگەر هەبوونبی خەڵکی هەمووی براتە پەنجای لە گام و خوێڕی وەشی سێبەر لە دواتە عەلی زیرەک بۆت دەڵێ زۆر ئاغا تەبیعاتە پایەدار بێ کاک عوسمان نەشەی فولە و قەپاتە بەندەی کاک ئەمجەتیم دەڵێی پاشای وڵاتە بێ بەڵا بێ یاسین زۆر ئاغا تەبیعاتە بەندەی یاسین قیڕژەیم زۆر ئاغا تەبیعاتە ساڵیادی فەرمانە وا بۆی دەڵێم بەو کاتە من فەرمانم خۆش دەوێ ئەڵێی پاشای وڵاتم. هەی چاوشینی ئاسمانی جسمت وەک سبیلکانی. ئای چاوە شینی ئاسمانی جسمت وەک سیبیلکانی. کاتێک لە ڕێگا دەڕوا لارە لارەی مەمانی ئەمجەتی وا شێت کردووە وا دەستنە ڕێز کافرانی. های جوانەکەت خوا پێدای دەزانم بێتاوانی جوانەکەت ببتەی من بیلا لە دنیای پا. سەیری یەکشی دناکەم وەتام لە ژیانی زۆر سوپاس بۆ خوای گەورە سوپاس بۆ چاکەکانی بۆ کاکە عوسمانە ماز دەکەم چاوەکانی شادی شێخ بەهزەتە خۆشەویستی جۆرانی بۆ شێخ بەهزەت دەڵێم ماشەڵا لێبێ جوانی خەولی پیاوانەی داوە سوێندە خۆم بە قورعانی بۆ کاکە هەوراز خۆشەویستی زۆرانی من فەرمانم خۆشەوێ ماز دەکەم چاوەکانی من فەرمانم خۆش دەوێ هەموو هەولێر دەزەوانی تەپ تەپ. Yeah. ژی. ئای من دڵتەنگ و غەمبارم ما تۆ لە کەیف و شاواری. ئای گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەراری سەرسینجی سەعف و لوسا بۆتە شاشەی ئایپادی مەعشەڵا مەکر بازن ئەو چیژانەی ئازادی عاشە دڵداری ناکەم لە پاش چاوی خانزادی خۆزگەم بە شەوی ژوانێ قەتم ناچێ لە یادی لەسەر سینجی خەوتبووم وەک دۆشەک و لبادی دوێنێش پێم وت بۆ ماچێ دەیگۆ لاکۆ عینادی لەسەر ئەو قسەی بگیرێم بە تاوانی جەلادی با پارتی زیندانی بکا دەست بە سجنی ئینفرادی پایەدار بێ کاک عوسمان دەیڵێم هێواش و هادی ئەو ماڵەی لێ تێک نەچێ بە شادی شێخ بەهزادی بۆ فەرمانی ماموریای ئەتۆم ناچێ لە یادی فەرمانم خۆش دەوێ لێی پیرۆز بێ ساڵیادی هەر پایەدار بێ ئەمجەد ئەتۆم ناچێ لە یادی ئەو چاوانەی ماز دەکەم بە سلامەتێ عیمادی بۆ هەڵۆ کافیە و دەڵێی وەعید مرادی بۆ کوڕی حاجی یاسینی بە سلامەتێ دلشادی دلشادم خۆش دەوێ و خودای بێ لە فریادی لە خۆشی ئەو دلشادەی هاتیمە لە ئازادی. ئەی بەخێری ئوستاز مامۆستای هەموو دنیا. ئەی ئەمشەو خەوێکم بینی گەر بمزانی بە خەونە. ئای ئەمشەو خەوێکم بینی گەر بمزانی بە خەونە. لەو خەوە بەدەستم تا کۆتایی ئەم کەونە. ئەی یارم لە باوەشی بوو وای لەو خۆشی دەروونە. دڵم بەوەندە خۆش بوو وایە لەو دڵ خۆش بوونە. هەی ئەگەر ببێتە ئەگەر ببێتە ڕاستی با بڵێ بۆ نمونە ئەو ئیمۆجەی جەنابت جا بەدینم کەونە جا بەدینم کەونە. Yeah. ژی.